خەریکی کڕینی کوزەڵە و تۆڵەکە و کنگر و ئەمانە بوویت و لە پڕێکا پارەکە و لێ ون بوو چی ئەکەی؟ با من پێتان بڵێم لالە پێتان جا وەرم با من پێتان بڵێم ئەو کاتانە چیەکەن لە کاتێکا کاچم بۆ بازاڕ یان لە هەر شوێنێکن کە شتێکتان لێوم بووە ماڵپەڕێک ئەکرێتەوە ئیتر ئەمڕۆ ڕاگەیەندرێ بە خۆشحاڵەوە لە پرۆگرامی ڕۆژێکی نوێوە ماڵپەڕێکی ئەلیکترۆنی ڕائەگەیەندرێ بە ناوی سۆراغەوە هەر کەلوپەلێک هەر شتێکتان لێوم بووە یاخود ئەگەر دۆزیویشتانەتەوە خاوەنەکانیان نازانن کێیە ئەتوان سوود لە ماڵپەڕی سۆراغ وەرگرن بۆ ئەم بابەتانە ئینجا بۆی بە چڕ و پڕی بزانین ماڵپەڕی سۆراغ چییە بۆچی بیریان لەوە کردوەوە ئەم ماڵپەڕە دانێن کێ ئەتوانێت سوودمەند بێ لێی من ئەگەر شتێکم دۆزی بێتەوە چۆن بتوانم لەو ماڵپەڕە داینێم و خاوەنەکەی وەری بگرێتەوە یاخود بۆ هەر بابەتێکی تر ئەگەر شتێکم ون کردبێ چۆن بتوانم سۆراغی ئەو بابەتە بکەم ئینجا بۆی لەسەر ئەم بابەتە گفتوگۆ بکەین خاوەنی پڕۆژەکە خۆی کاکە هەریاد عەلی میوانە لە پڕۆگرامی ڕۆژێکی نوێ. بەخێر بێی کاکە هەریاد. باشی شکور. زۆر سپاس باشن ئێوە؟ ئەو پارەی کە ئاری باسی لێوە کرد لە بازاڕ ئەگەر لێمان ون بێ ماڵپەڕی سۆراغ یارمەتیمان هەیە بۆ دۆزینەوەی؟ بە مسۆگەری یارمەتیدایە. ماڵپەڕەکەی ئێمە ناوی سۆراغە ئەتوانن لە ڕێی browser ەوە سەفاریەوە بیکەنەوە. باشە بە کوردی بێ بنووسی سۆراخ چۆن؟ بە لاتینی Soragh.org ئەینووسیت و account ێک هەژمارێک دروستەکەی لێرە کە هەژمارێکە دروستە کرد دروست کرد بەشی ونبوون و دۆزراوەمان هەیە. کاگاری پارەکەی لێ ون بووە بەشی ونبوو هەڵەبژێرێت و کۆمەڵێک معلوماتە پڕی ئەکاتەوە هەمووی بە زمانی کوردیە و هەروەها وێبسایتەکە پێکهاتووە لە بەکارهێنانی سێ زمان زمانی کوردی و عەرەبی و ئینگلیزیشی تایە. زۆر باشە. و location ی تیایە map ی تیا بەکار هاتووە کە ئەتوانرێت بە دەقیقی شوێنەکە دیاری بکات و لە بەرامبەریشا کاگاری پارەکەی دۆزیەوە ئەتوانێت لەو 45 وەرەقەی 5 وەرەقەی با بە من گیان بە ساغم زۆر ساز بە ساغم زۆر ساز. من پێش جەژن براکەم بڕە پارەی ون کردووە بەڕاستی ئەبێ ئەگەر دۆزیمانەوە کورە پێنجی بۆ خۆ قەینە. بەشی پاداشتی تیایە خەڵک؟ نا بێ بەرامبەرە تەواوی خزمەتگوزاریەکانی سۆراغ هەمووی بێ بەرامبەرە. ئینجا لانە شتێکت بیر چوو تۆ. چی؟ ئەمڕۆ لەناو بەرنامەی ڕۆژێکی نوێ ئەم باڵپەڕ باسم کرد. وانە؟ باسم کرد ئەی چۆن؟ لێرەوە ڕاگەیەندرێت تاکو ئێستا بڵاو نەکراوەتەوە و حەزم کرد لە بەرنامەکەی ئێوەیە لێرەوە بڵاوی بکەمەوە. یعنی ئێستا تەواو active ە. جا ئەوەتان ئەوەی کە بینین لەسەر شاشە ئێستا ئەمە ماڵپەڕەکەیە. پێویستی بە چی و چییە ئەمە کاک هەریاد؟ ئادەی باسێکی ئەومان بۆ بکە. لێرە ئەمە بۆ پۆستکردنی بۆ بڵاوکردنەوەی شتێکی ونبوو یا دۆزراوەیە. لە بەشی زانیاریەکانە. بەڵێ بەڵێ شێوازی پڕکردنەوەی زانیاریەکانە. لە بەشی سەرەتاوە بابەتی ونبوومان هەیە جۆری بابەتەکە و چییە چ شتێک لێ ون بووە ناوەکەی نووسی زانیاریەکی کەمی لەسەر ئەی پێویستەکات خەڵکی خۆمان تۆزێ لەمایە هۆشیار بێت کە بتوانێت کەمترین معلومات بە بۆ ئەوەی هەچ کەسێک هەڵنەسا خۆی بکا بە خاوەنی. تۆزە معلوماتێکی کەمەیت بۆ دڵنیابوونەوە پشتڕاستکردنەوە پێویستەکە معلوماتێکی زیاتر بەی بە من بۆ نەڵێ جزانێکم لێ ون بۆ گریمان. کارتی نیشتیمانی و کارتی بانکیەکەمی تایە کە تۆ پەیوەندی بە کەسی دۆزەرەوە ئەکەیت کەسی دۆزەرەوە پێتەڵێ کارتی نیشتیمانەکە بە ناوی کێوەیە بۆ پشڕاستکردنەوە بۆی هەموو کەس هەڵنەستێت خۆی بک بە خاوەنی و ئەم شتە بەرێ. بەڵێ دوایەوە زانیاریەکان پڕەکەیتەوە سیستەمێکی تازەم تیا بەکارهێناوە شێوازی notification ە کاتێک تۆ ئەم ئاگاداریە بڵاوکراوەیە بە پارێزگا دیاریمان کردووە بەڕێز لە هەر پارێزگایەک بی ئارەزوومەندانەم کردووە کە وای لێ بکەی بەس notification ی بڵاوکراوەی وڵات شاری خۆت بۆ بێ. بەڵێ بەڵێ سلێمانیت بەس سلێمانی بۆیەت هەولێر بەس هەولێر بۆیەت و لە لایکە شۆ کاراسانیشی ترم کردووە ئەگەر هاتوو کابرا ویستی بەکارێنەر حەزی کرد هەموو شوێنێک هەموو شارەکان ببینێ پارێزگاکان button ێکم داناوە دوگمێکم داناوە on ەکەیت و notification ی هەموو شارەکانە بۆیە بێ جیاوازی. باش ئێستا لە بەشی ئەمە بەشی ون بووە کە دامانناوە جزانێکمان لێ ون بووە. جزدانێکی تیا بوو پشیلەکە دۆزراوەتەوە شکور. بەڵێ بەڵێ پشیلەکە دۆزراوەتەوە. سویچێکی سەیارە هی BMW BMW ئەوانە تا ئێستا ون بوون ئەگەر کەسێک زانیاری هەیە لێرە پەیوەندیان پێوە بکا. باس با ئێستا پرسیارێکی تر بکەم. فەرموو. سویچی سەیارەکەم دۆزیوەتەوە من دۆزیومەتەوە ئەچمە چی ئەچمە سەر سویچەکە بەڵێ. ئەمەم بۆ ئەکرێتەوە ئەبێ جارێکی تر داخڵ بم بۆی پەیوەندی بکەم بە کەسەکەوە؟ چونکە بەڕێزێ جارێ داخڵ نەبووی یەک جار کە داخڵ بوویت یەک جار داخڵ بووی account ێک دروستەکەی هەژمارێک دروستەکەی ئیتر تا کۆتایی بوو account ەوە بەردەوام ئەبیت. باشە من پێ وتمان پێش جەژن بوو لانە وانیە؟ بەڵێ. براکەم پێش جەژن بوو بڕێک پارەی لێ ون بووە بڕە پارەکە بڵێین یان نەیڵێین؟ ئەوان ئەکەوێتەوە سەر خۆ و ئەتوانی نەیڵێیت چونکە ئەگەر تۆ بیڵێیت کەسیش کاتوانێت خۆی بکا بە خاوەنی هەمان معلوماتی تۆ بەکارێنێتەوە. لێرە نابێ معلوماتی تەواوەتی. لێرە پێویستەکە خەڵکی خۆمان تۆزێ هۆشیار بێت لەم بارەیەوە. کە بیر لەوە بکاتەوە خوانەخواستە هەڵنەخەڵەتێندرێن کەسی کە ئەم شتە بەرێتەوە بۆ خۆی. کاک ریاد بۆچی تۆ بیرت لەوە کردەوە کە ماڵپەڕێکی ئەلیکترۆنی لەم شێوازە دابنێی؟ هەستت کرد کە چوزانم ئێمەی کورد کە بابەتێکمان لێ ونەبێ زۆر بە دەگمەن و بە زەحمەت ئەیدۆزینەوە، ئەمە تا چەند بوونی ماڵپەڕێکی لەم شێوازە هاوکارێکی باشە بێ بۆ دۆزینەوەی کەلوپەلەکان؟ سەرەتا کە ئەم بیرۆکەیەم بۆ هاو مانگی یانزە و دوانزەی ساڵی پار بوو 2025 کات متابعی social media مە کرد خۆم تەلەبەی زانکۆم خوێندکاری زانکۆم زۆر تەلەبەمە بینی لە کاتی تەلەبە تایبەتی تەلەبەی داخلیم کێشیان زۆر بوو لە کاتی گەڕانەوەیان بۆ سلێمانی کە ئەهاتنەوە بۆ داخلیە ئەڕۆیشتن بۆنە جانتایان لێوە نەبوو کەلوپەلێکیان بیرەچوو لە page ی فەیسبووکە بڵاویانە کردەوە نسبەتێکی زۆر زۆر کەم خەڵک ئەیبینی و شتەکە ئەگەڕێندرایەوە یا ئەگەر خۆشتان بیرتان بێت لە وەختی خۆیان لە ناو بازاڕ لە مزگەوتی گەورە جاڕیانەیە کە شتێک بەردەوامە. بەڵام کاری تۆ بەخوا کارێکی زۆر زۆر خێرە کاکە ڕاستە فەرمووی. گرنگە لە ناو دامەزراوەکانە هەبێ هیوایەت هیوایەتمەنا هیوادارم بەڵێ هیوادارم ڕیکلامی بۆ بکەی لە نێو دامەزراوەکاندا. فەرمانگەکان هاوکارت بن بۆ نمونە کاکە تۆ بچۆرە هاتوچۆ بەڕێوەبەرایەتی هاتوچۆ هەر لە پەنجەرەکانە سەنەوەکەیان داناوە ها ڕاستە فەرمووی. یعنی زۆر باشە وێبسایتێک هەبێ. شت لە بیرە چێ کە چی خەریکی معامەلەیەکە بی بەڕاستی کە ئەو شتانەی کە ئەیبەی لەو سەرەوە ناهێنیتەوە لە بیرتە چێ یان دوای ماوەیەک بیرتەکەوێتەوە کە وەنیە نازانین لە بچۆر ئەو وێبسایتە ڕاستەخۆ بگەڕێ سۆراخ سۆراخی بکە ڕێگەوە بزەبت سۆراخەشی لێوە هاتووە. سۆراخی شتی تریش دەتوانین لەم وێبسایتە هەبێ نازم پێشنیارێن بۆ کردووی یان نا سۆراخی ڕێنماییشی تیابێ بکرێت بەشێکی بۆ جیا بەشێکی بۆ جیا بکرێتەوە بۆ نە من ئەمەوێ سۆراخی بابەتێ بکەم نازانم چۆن دەست پێ بکەم فەرمانگەیەکە نازانم چۆن دەست پێ وەکو پێشنیارێک ئەیڵێم دەست خۆش بێت ئینشەڵا بیری لێ ئەکەمەوە یانی کاڵی سۆراخ تەنها سۆراخ با بۆ دوای ونبووەکان نەبێ هەندێک شتێ لای ئێمە لێڵە ڕێنماییمان نییە لەسەری، زانیاریمان نییە لەسەری، بۆ من ئەمەوێ سەنەوێکم تازە کەمەوە، ڕەنگە هەندێک شۆفێر هەر نەزانێت چۆن تازەی کات. فکرەکە جوانە. ماڵا لە بەشی سۆراغا ئەتوانم بچم لەوێ ڕێنماییشم هەبێت. دەستت خۆش بێت. ئەوەش وەکو شتێکی ون دەستت خۆش بێت. کاک ئەریاد ئەمە تەنها لە وێبسایتە ئەمێنێتەوە یان ئەشیکەی بە app؟ بە نسبەت ئەمەوە تۆزە قورسە بیکەم بە app، چونکە بە تەنیا خۆمم ئیشەکەم، بە نزیکەی سێ مانگە بە حوکمەوەی کاریش ئەکەم و خوێندکاریشم ئەمەش ئەکەم لەگەڵیا خەریکی دروستکردنی ئەم وێبسایتەم تۆزێک قورسە بە تەنیا بتوانم. باوەڕکە توای پارەشت تیا دەست کەوێ زانی. باشە. قورسە زۆر ئاسایە لە بەرامبەر بڵاوکردنەوەی ڕێک ئاگەداری نامەیەکی منە ئەمەوێ سۆراغی بابەتێ بکەم قەیچێکە با بڕێکی ڕەمزیش بێ بۆ سەرکەوتنی ئەم شتێکی تری کردووە ئاری شتێکی ترم داناوە. هەدیەیەکی تری هەیە بۆ کەسانێک دیاریەکی تری هەیە بۆ کەسانێک کە کەلوپەلەکانیان دۆزیوەتەوە و ناردویانەتەوە بۆ خاوەنەکەی وەنێ پاداشتێکە. خاڵ بۆ کەسانە زیاکا واتە ئەو کەسانە زیاتر هانەدرێن بۆ ئەوەی کە شتێکیان دۆزیەوە بێن لە ڕێگای ماڵپەڕی سۆراغەوە کەلوپەلەکانیان دانێن باسێکی ئەو بکە خۆ بە وردی. بەشێکم داناوە بەشی بەدەستهێنانی خاڵە. بەڕێزێ لە مقابلی ئەوەی کە ئەم شتە بۆ خاوەنەکەی ئەگەڕێنیتەوە وەکو پاداشتێک کە وەریگریتەوە، ڕاستە ناکرێت پاداشتەکە هەموو جارێ مادی بێت، پارە بێت، ئەکرێت لە ڕێگەی ئەم point ەوە بێت، خاڵێک بۆ تۆ زیاد بێت کاتێک شتێک ئەگەڕێنیتەوە بۆ کەسێک، باشە ئەکرێت وەکو تەشجیعێک وەکو یارمەتیەک ئەم خاڵانە کۆ ئەکرێتەوە هەموو کۆتایی ساڵێک ئەگە بەڕێزتان ئاگادار بن باشترین کەسایەتی ساڵمان هەیە زۆر foundation ەکان ئەم شتانە ڕێگەخەن و organization ەکان ئەم شتانە ئەکەن ئەکرێت ئیسفادە لەم خاڵە بکەن. زۆرترین خاڵی ساڵەکە کێیە؟ پاداشتی کەسەکە بکەنەوە بۆ دەستپاکترین کەسایەتی ساڵ. مادام کاک ریاد ئەو ماڵپەڕی سۆراغی داناوە کە سوودی زۆرە بێ تۆش سوودێ بە کاک ریاد بگەێنە بزانە دوای چیم با بزانین خواردنەکەی گەیشتووە بە کوێ. ئێ کاک ریاد وتە ئەمڕۆ لە پرۆگرامی ڕۆژێکی نوێوە تۆ ئەم وێبسایتە ڕاگەیەنیت وایە؟ ئێ فەرموو لێرەوە ئێستا بە وردی باسیکی ئەومان بۆ بکە بۆ نمونە خەڵک ئەگەر شتێکی لێ ون بووە ئەمڕۆ چۆن ئەتوانێت ئەو شتە ون بووە یاخود ئەو زانیاریانە بخاتە نێو ماڵپەڕی سۆراغەوە بۆی کە وردە وردە بەدواداچوونی بۆ بکرێ. سەرەتا لە بەشی search ەکەتانە سۆراغ dot org ئەنووسن بە لاتینی. spell ەکەیمان پێ بڵێ. S O R A G H dot org. باشە. غێکە بە G H بە G H نووسراوە چونکە من بە شتی تر search م بۆ کرد نەیهێنا ئێ. ئیشەڵا ئیشم لەسەرەوە کردووە کە بتوانی بە کوردیش search ی بۆ بکەی تۆزە قبوڵکردنی کاتیەوە لەلایەن گۆگڵەوە کە بتوانی بە هەر دەستەواژەیەک بێ نزیک بێ لێوەی نزیکی کاتەوە لە وێبسایتەکە و search ەکە بۆ بکات بیدۆزێتەوە. سەرەتا هەژمارێک دروستەکەی لە ڕێگەی ڕەبتکردنی account ی گۆگڵەوە بێ یاخود فەیسبوکەوە یانیش ئەتوانی. ئاسایی account ێک دروستکەی هەژمارێک کاتێک هەژمارەکە دروست کرد زۆر ئاسانە هەموو شتێک بە زمانی کوردی تیا بەکار هاتووە هەروەکو هەموو social media و بەرنمەکانی تر کە هەژمارێک دروستەکەی ئاسایی account ێک دروستەکەی هەژمارێک پاشان کە ڕاستەخۆ داخڵی بەرنمەکە بی دوو بەشمان پیشانێت شتێکم لێ ون بووە شتێکم دۆزیوەتەوە. باشە ئەمە هیچ پەیوەند کەسەکان پەیوەندی بە تۆ واکەن شتە ون بوو دۆزراوەکان یەتە لای تۆ تۆ ئەیتەوە بە کەسەکان ئەمە چۆنە کاکە ریا؟ وەکو بەڕێز ئەم خاڵەو ئاماژە پێکرد ئەکرێت لە داهاتووە ئیشەڵا ئەگەر بێت و ئەم ئیشە سەر بگرێت و خەڵک زۆر بەکاری بێنێت ئەکرێت لە داهاتووە من ئەتوانم office ێکی بچووک دائەنێم لە ئێستا ناتوانم ئەو شتە بکەم بەڵام خەڵکە هاوڵاتیان خۆیان لە بینی خۆیانە عیلاقە دروستەکەن من لێرە وەکو پردێکی پەیوەندیم بەیەکگەیاندنی دوو کەسە. باشە هەر بژی کاکە هەریاد وەرە با بچینە لای شێف ئاری سۆراخێکی خواردنەکەی ئەویشمان بۆ بکە بزانین وەنیە لەگەڵ ئەم گیا بەهاری گوژوگیانەیە وەزع چۆنە کاکە هەریاد ئەی خۆی بینە نییە بۆ کاکە سوودی زۆرە کاکە هەریاد جیلی نەوەکانەوە 2000 2000 ڕەفیقی کاک دەرونیشە خۆشی ساگرەکەمان تەنها واتە زەرد نەکرد تەنها ڕەفیقی کاک ڕاسانە بەڵێ کاک ڕاسان بە ئێمەوێ دەستی خۆش بێت. نا دەرون گوێم لێ بوو بەخوا بزانم وتی ڕەفیقی منیشە. ئا هاوڕێتە و ڕەفیقی کاک دەرونە. بەڵێ بەڵێ. من بە غەڵەت تێگەیشتم. بە ئیجازەی شێف ڕەوشت لێرەیە شێف؟ وەڵای شێف لێرەیە ئەزانی چی؟ بە ئیجازەی شێف ڕەوشت. ئەڵێ جارێکە نایەمەوە ئەو چێشتخانەیە وا تێکی یاوە ئاری. نا نا ئەڵێم بە ئیجازە ها ڕوخسەتم لێ وەرگرت. ڕوخسەتی وەرگرت. وایە؟ تەواو. ڕوخسەتم لێ وەرگرت. تۆ چەند تاڵێکی جوانم بۆ ڕێ. ها ئەوەتا. شێف ڕەوشتیش ئاوا دە دیزاین ئەکا با نەڵێ وەڵا خواردنەکەی کوڕە شێف ئەزانی بە چی کرد شێف مەعدەنوس و تەرتیباتی ئا ئەوا لێ کرد کەرەوز لە ئاخیرای کرد بە سەریا تۆ ئاری تۆ گەرەتێ وەکو شێف بکەی وەرە با پێ بڵێم. ئەمە یەک تۆ سماقی بۆ بێنە با بێنە بەپەلە. نا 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 بۆستە ئاری با شێف دوای با شێف نەڵێ ئەمە خۆی ترشە ترشی ناوێ ئاری. وەڵای بزانم هەر نیشمانە. بە هەمانە. با بە هەمانە. ئەتێ یەک تۆز. تۆ بۆستە خوا تازە. من هەرچم بەلای بەهاراتە حەساسیەتم هەیە ئەمە ئەتوانن خۆشەویستان ئەدەی کامێرا بۆ سەرەوە کامێرا سەر. تۆ بۆ سە با منیش شتێک کە بکەم ئا ئەمە حەرەکەکەی شێف ڕەوشتە ئا تۆزێکی. ئەو جوانکاریەکەی دی دیزاینەکەی دی. وانیە ئەها ئا تۆزێکیشمان دا ئەوان شێف. کورە ئەمە سووتا وەڵا سووتا. ئەوە چیە؟ وەڵا پیازەکەم سووتا. بەو پیازە بۆ چی بوو تۆ؟ قەیناکە قەیناکە دەی. باوەڕکە ئاوا خۆشترە. ئەروەڵا گڕمان گڕ خۆشەویستان. تۆ ئەوە بسوتێنەرەوە. قەینا قەینا شتێکی جوانە. شێف فریا بکەوە شێف. شێف فریا بکەوە. با بکوژێنمەوە. بۆ خۆشەویستان لە ماڵیشەوە کە خواردن دروستەکە ئەوە حاڵێتی بۆیە قەت نایەڵم خواردن ئامادەکە وەنیە ئەوە نەم کوژانایەت ئێستا گڕمان گرتبوو تۆ ئەڵێی چی؟ وەڵای کارەسات هێنایەوە. غەریب سۆراغی شتێکی تر. ئەرێ وەڵا هەر لە خەستخانە سۆراغمان کرد. نا نا مەترسن منیمان ئەوەمان هەیە. ئەمەش گێلاخەکەی هەرچەنە پیازەکەمان تۆزەک سوتا. بەس لەوەچێ تامی وا خۆشتریش بێ. وەڵا ئیتر خۆش بێ خۆش نەبێ تازە کاتەکەمان. ئەها ئا ئەمە ئەوەیە ئەڵێن نان بۆ نانەوا و خواردن دروست کردنیش بۆ شێف ڕەوشت. ئەوە شێف ڕەوشت هات بۆ ئێرە بینەرانی خۆشەویست منی کردە چاو. منی کردە چاو ئەو شێف ڕەوشت. ئێ دەستت خۆش بێ ئاری. با قاپی تر بێنم بە خێرایی دایدین ئەو خواردنە. باش با هیچ لای منەوە نیە. دەستی تۆش خۆش بێ کاک کاریاد ئینجا.